سربازێکی هێزی مۆرینی ئەمریکا کە لە تەقینەوەیەک لە ئەفغانستانە هەردوو دەستی پەڕیون نەشتەرگەری دوانێ بۆکرا. جان پێک کە لە 2010دا بریندار بوو لە نەخۆشخانەی ژنان و بەریهام لا بۆستۆن لە مانجی ئاگۆستدا نەشتەرگەری پەیوەندی دەستی بۆ کراکاتێک دەستەکانی کوڕێکی گەنج کە مرد بوو بۆ ئەو کارە ئامادە بوو. ئەو پەڕی هاوخەمی بۆ بنماڵی خێرخواز ڕادەگەێنم بۆ من بە گرفتە بزانم کە ئێوە ئێستا لە چه ئاستێکدان، بەڵام ئەوەتان پێ دەڵێم مەرگی کوڕی ئێوە هەروە بە خۆڕایی نابێت. هەر ڕۆژێک کە چاول دەستەکانمان دەکەم بۆ من وەک ئازارێک دەبێت، هەرگیز تەسلیم نابم. نەشتەرگەریی چاردە کاتژمێری لەلایەن تیمێکی 60 نەشتەرگەر پەرستار و شارەزانی دیکەی تێکنیک بڕێوەچوو. هێندێک کات دەگرێت پێشەوەی پێک بتوانێت دەستە نوێیەکانی بەکاربێنێت. لە دەمێکدا پەیوەندەکانی دەمار ماوەیەکی درێژ دەچێشێت تا خۆ بگرن. لە هەمان کاتدا پێک بۆ پارێزگاری لە باسی نوێی باز و بەند بەکاردێنێت، بۆی هەیە ساڵک بگرێتە تا قامکەکانی بتوان سەر لە نوێ هەست پێ بکەنەوە. بە جۆری ناوەندی پزیشکی چاودێری تەندروستی جۆنز هاپکینز، ژمارە و کەسانی لە ئاستی جیهان پەیوەندی باسک یان دەستیان بۆ دەکرێت لە 100 کەس کەمترن.